دوای گەڕانێکی زۆر بۆم دەرکەوت کە ئایا خولی فەڕەنسی پێنجەمی یوفایان شەشم، ئایا لە خولی فەڕەنسیە گۆڵەکان بە خاڵوونی وەک حسابە یان بە دوو خاڵ بۆ پێڵاوی ئاڵتوونی؟ لەم ڤیدۆیدا بە خێرایی وەڵامتانە دەمەوە. سڵاوتان لەبێ لە یاریگانی تۆم، کاتتان باش. لە سەرەتای وەرزای کێشەیەک دروست بوو لەسەرەوەی کە ئایا خولی فەڕەنسی پێنجەمی ڕیزبەندی یوفایان شەشەمە. بەرزوزمەیەکی گر کێشەیە چیرای خەڵ دروست کرد بۆ ڕوونکردنەوەی زیاتر. یەکێتی تۆپیپی ئەوروپا یوفا ریزبەندی زۆری هەیە، یەکێ لەو ریزبەندیانە بۆ خولە ناوخۆییەکانی ئەوروپایە. ئەم ریزبەندیە چۆن حسابی بۆ کرد؟ چوار وەرزی ڕابردوو لەگەڵ ئەم وەرزی کە تایین، ئەمە جا هەفتە بە هەفتە یاری بە یاری چمپیۆنز لیگ و ئەوروپا لیگ و کۆنفرانس لیگیش ئێستا کە ئەکرێت ئەو ریزبەندیە ئەبدەیتە کرێتەوانێ. هەموو جاری یوفا ئەبدەیتێکا لە سەرەتایان وەرزەیە ڕیزبەندەکە وات بڵاو کرایەوە کە خولی فەڕەنسی شەشەمە، شەشەمیش بوو. دواتر یاری یەکەمی چمپیۆنز لیگ ڕۆیشت، یانە فەڕەنسیەکان باش یاریان کرد بەهۆی ئەوەی کە هەرچەندە چوار ساڵی ڕابردوو حسابە، بەڵام خولی فەڕەنسی و پرتوگالی زۆر نزیک بوون لە یەکەوە. بە جۆلەی یەکەمی چمپیۆنز لیگ فەڕەنسی هاتە پێنجەم، جۆلەی دووەمی چمپیۆنز لیگ فەڕەنسی زیاتر جیاوازی لەگەڵ خولی پرتوگالیا کە شەشەمە جیاوازیەکەی زیاد کردووە. وانی ئێستا بڕۆ سایتی یوفا سەیر ڕیزبەندی ئەم خولە ناوخۆییەکانی ئەوروپا بکە، هەر پێنج وەرزەکە کە پێڵن کۆفیشنس تیبل ئەوان خوان وای ڕانکین، سەیریکەی خولی فەڕەنسی پێنجەمە، پرتوگالی شەشەمە. ئەگەر بە تەنها سەیەم وەرزەکەی هۆڵەندی یەکەمە، ئەم وەرزە بە تەنها حسابیە، تۆ بێ حسابی هەموو پێنج وەرزەکە بکەیت. ئەمە ئیتر لە کۆتایی وەرزەکە یا سەیرەکرێ کامە پێنجەمە، کامە شەشەمە، کامە چوارەمە بۆ ئەوی کە گیانەکانیان بۆ وەرزی داهات و چەند یانە سەرەکەی بۆ چمپیۆنز لیگ، چەند سەرەکەی بۆ ئەوروپا لیگ. پڕاستی ئەمە لە کۆتایی وەرزەکە یا سەیرەکرێ، بەڵام کێشەیەکی لێرە دروست کردبوو. ئایا گۆڵی خولی فەڕەنسی تەمەن پێنج خولە بەهێزەکەی ئەوروپا گۆڵەکانیان بە دوو خاڵ حسابە، شەشەم هەتاکو نۆزدەیەم هەڵە نەبم خولەکانی ئەوروپا گۆڵەکانیان بە خاڵ و نیوەک حسابە. لێرەیە ئەگەر خولی فەڕەنسی پێنجەم بێ، گۆڵەکانی خولی فەڕەنسی دوو خاڵە، ئەگەر شەشەم بێ خاڵ و نیوەکە. ئێستا کامیانە؟ لە سەرەتایان وەرزە شەشەم بوو، ئێستا پێنجەمە. زۆر زۆر گەڕام، زۆر وێبسایتم کرد، گۆڵدن بوت سایتەکەی ئەملا ئەولە هیچ شوێنێک نەینووسیوەکە کەی ئەو ڕیزبەندیە حسابەکە. بەڵام لە کۆتاییە گەیشت مەسەر ئەوەی وردەکاری ڕیزبەندی ئەم وەرزەی گۆڵکارانی ئەوروپا هەم سەیر کرد. چۆرە سایتی ترانسفێر مارکێتەوە، خۆت تۆ سایتی ترانسفێر مارکێتەوە سەیری گۆڵکارانی ئەم وەرزەی کێبرکەی گۆڵدن بوت بکە. سەیرەکەیت لە خولی فەڕەنسی ئەو یاریزانەی کە حەوت گۆڵی هەیە جۆناتان دێڤیس یا گەیتن لۆبۆردی، هەردووکیان حەوت گۆڵیان هەیە کە ئەچیتە سەر خاڵەکانیان سەیەکەی چواردە خاڵیان هەیە، یعنی گۆڵەکانی خولی فەڕەنسی لە گۆڵدن بوت لە پێڵاوی ئاڵتوونیە بە دووان حسابە. لەوەش زیاتر وتم با تەئکید بمەوە چوومە سەر خولی پرتوگالی، سەیرم کرد مەهدی تەریمی، ئەم مەهدی تەریمی دراوسێ خۆمان ئێرانی گۆڵکاری خولی پرتوگالیە بە حەوت گۆڵ، کە چوومە سەری سەیرەکەم مەهدی تەریمی دە خاڵ و نیوی هەیە، یعنی گۆڵەکانی خولی پرتوگالی بە خاڵ و نیوێک حسابە. کەواتە ئەمە گەیان نییە ئەو خاڵی کۆتاییەی لە لای ڕیزبەندی یوفا خولی فەڕەنسی پێنجەمە، لە لای ڕیزبەندی تۆپ پێڵاوی ئاڵتوونی خولی فەڕەنسی پێنجەمە، بۆیە دوو خاڵ بۆ یەک گۆڵ حسابە. بەڵام خولی پرتوگالی خولەکانی شەشەم و حەوتەم و ئەوانەی تر شەشەمن خاڵ و نیوێک حسابە. کەواتە لە ئێستا لە ڕیزبەندی یوفایە خولی ئینگلیزی، خولی ئیسپانی، خولی ئەڵمانی و ئیتالی و دوای ئەوە خولی فەڕەنسی، ئەمانە پێنج خولە بەهێزەکەی ئەوروپا. لە یاریگانێتەوە بەردەوام ئێمە بە دوای ڕاستیەکان ناگەڕین، بە بەڵگەوە بیخەینە بەردەستی خۆتان. سوپاس بۆ ئێوە.